بناوی خوای گەورە سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز و خۆشەویست لە شاری سلێمانی هێزە ئەمنیەکان ژمارەیەک قوتابی خۆپیشاندەری زانکۆ و پەیمانگەکانیان دەستگیر کردووە. ماوەی چەند ڕۆژێکە خۆپیشاندانی قوتابیانی زانکۆ و پەیمانگەکان لە سنووری پارێزگای سلێمانی هەڵەبجەوی دارەکانی گەرمیان و ڕاپەڕین دەستی پێکردوێتەوە و داوا دەکەن کە دەرماڵیان بۆ خەرج بکرێت و دەستی حەزب لە ناوەندەکانی خوێندنە کەمکرێتەوە و کرێی خوێندنی پارالەویش کەمکرێتەوە. لە بەرنامەی ئەمڕۆ سەرەسەر داواکاری قوتابیانی خۆپیشاندەر و هۆکاری دەستگیرکردنی ئەو قوتابیانە و قسە لەسەر پێشکەرکارییەکانیش دەکەین لەگەڵ هەرێک لە بەرزان حسێن ئەبوبەکر، ساند سۆران، هەروەها کەوسەر شاخەوان لە ستۆدیۆ، لە کلاریشەوە محەممەد عەبدولقادر کە هەموویان قوتابی زانکۆن و بڕیار دواتریش موسلیم عەبدوڵڵا ئەندامی پەرلەمانی کوردستان لە هەولێرەوە. لەگەڵ مابێ سوپاسی ئامادەبوونتان دەکەین کاک حسێنێک لە بەرزستانەوە دەست پێ بکەین سەبارەت بە ژمارەی دەستگیرکراوان. تا ئێستا دیارە چەند کەس دەستگیر کراون و ئێستاش ئازاد نەکراون؟ سەرەتا سڵای بەناوی خۆی گەورە میهرەبانەوە، دەستخۆشیتانەکی بۆ میوانداریتان. تا ئەم دەقەیە زیاد لە 50 کەس گیراون، بە نزیکەی 50 کەس گیراون. باشە، لە چ بەشێکن؟ کەسیشان بەرنەبوونە. بەشەکان جیاکرێ، یعنی ئەوە نیە بڵێ بەشێکی محەددە. ئەو تەلەبانی کە لە خۆپیشاندانەکانە دیارن بەشێوەیەکی بەرچاو دەرکەوتوونە دەستگیرکراون. وەکو نوێنەرەکان مەوەسن؟ تەقریبەن. بەس لە زانکۆی سلێمانی خۆت بڕێن پۆلە تەکنیک و پەیمانگەی تەکنیکی شاوانی دەستگیرکراون؟ پۆلی تەکنیکی تەلەبەی لێی گیراوە، جامیعی سلێمانی قلیاسان لێی گیراوە، جامیعی سلێمانی کەمپە کۆنەکەی ناو بازاڕ، ئەویش بە هەمان شێوە تەلەبەی لێی گیراوە. باشە، بەس چۆن دەستگیرکراون لە زانکۆ، لە دەرەوەی زانکۆ، لە کاتی خۆپیشاندانەوە نزیکە ئەو هاوڕێیانەیەوە؟ هەنێکیان لە کاتی خۆپیشاندانە، هەنێکیان ئێستا مەجموعەی برادەرمان بەیانی کە دوێنێ شەو دەرگاکەیان لێکردە بۆ دەرگای زانکۆ، وا قەرار بوو بەیانی بچن بۆ بەردەم زانکۆ بە قۆڵ بتوانن چۆن بڵێ قۆڵ کەنە قۆڵی یەک و دەرگاکە بگرن. نیان هێشتبوو بیان کەن یەکسە هەڵیان گرتبوون بردە بیانن دەزیدیان کردبوون. هیچ بەوێ فەرمانی دادوەر و ئەوەش هیچ نەبووار لە هیچ شتێک هیچ شتێک. بەزانم قوتابی زۆر بەیانی کە دەستگیرکراون نوێنەرە کار بوون سەرپەرشتیاری یاخود خەڵکی تریش تەقریبەن چۆن بڵێ نوێنەری تیا بوو تەلەبەی ئەتیاتیشی تیا بووە. ئەیپ وەکو بڵێن ئازاردان و ئەشکەنجە و ئەوانەی چاوەڵێکتان لیان هەیە لەکوێن یاخود بۆ ئازاد ناکرێن؟ ڕاستیەکەوێ کەس نازانێت لەکوێن، کەس نازانێت چۆن براون. بەس ئەوەی ئێمە ئاگاداربووین بە قسەی ناخۆش و بە پاڵنان و بە لێیان براون. باش، کاک ساند جەنابیش بەخێر بێ. ئەوزم جەنابیش دەمڕۆیەکی گووی لەوانەیە کە دەستگیرکراوی هۆکاری دەستگیرکردنەکەتان چی بوو؟ ئایا پێشکەشکاری هەبوو بەرامبەر ئێوە کە چۆن دەستگیریان کردنەوە دواتر چۆن ئازاد بوون؟ بڵێن بەناوی خۆی گەورە میهرەبان، دەستخۆش بۆ بەرنامەکەت خاکسماسەگ، دەستخۆش بۆ بینەرەکانیش. لە سەرەتای دەستپێکردنی خۆپیشاندانەکانەوە داوای خوێندکاران ڕوونە کە داوای مافی سەرەتایی خۆیانەکەن، داوای پێدانی دەرماڵەکەن لە کاتی خۆیدا و بکرێ بە یاسایی، داوای پێدانی کەمکردنەوەی کرێی پارەلێل و خوێندنەکەن، داوای کەمکردنەوەی ڕۆڵی حیزبەکانەکەن لە ناو زانکۆ و پەیمانگاکانە. بەداخەوە ئەمڕۆ ئەوەی کە بینیمان هێزە ئەمنیەکانی سلێمانی کارێکی زۆر ناپەسەند و نابەجیان بەرامبەر خوێندکاران کرد کە شەوی ڕابردوو لێکردنەوەی دەرگاکە بوو لەلایەن چەند کەسێکەوە، و ئەم بەیانیەش هێزە ئەمنیەکان بەردەم دەرگای زانکۆیان گرت بوو. بەداخەوە چەند خوێندکارێکمان گیران کە بە نزیکەی 50 خوێندکارە بن، ترنازەم ئەگەر ڕێژەکەی بەرز بوو بێتەوە یان نا. 21 نوێنەر گیراوە، من خۆم یەکێکم لە گیراوەکان. لە کاتی چوونم بۆ ناو زانکۆدا ئیشکالیان بۆ دروستکردم بۆ شیوەتی چیەکەی ڕەسمیان گرتم. لە کاتی هاتنە دەرەوەمە چەند هێزێکی مەدەنی یاساییش قۆڵیان کرد بە قۆڵمەوە، سوار سەیارێکیان کردم، موبایل لە پشکنن بەداخۆ، یعنی پشکنینی موبایلی خوێندکار بۆ بە چ سەبەبێک؟ ئێمە داوای مافی خۆمان ئەکەین، داوای پێدانی دەرماڵەکەین، داوای پێدانی بڕێک پارە ئەکەین کە یعنی شایانی باسکردن یەکە ئەم دەسەڵاتە نەتوانێت ئەو ڕەپارێ بۆ خوێندکاران دابین کات. ناو موبایل لە گەڕار بەداخەوە سەیریانە گەریان پشکنی ڕەسمی خۆپیشاندان ڤیدۆت پێ بووە، ڕاستەوخۆ سوار سەیارێکیانە کرد. یعنی بەبێ ئەوەی کە لێ بپرسن کێی و بەبێ هیچ شتێک، یعنی تر لە زانکۆ دێیتە دەرەوە سەیری موبایلت بێ زەحمەت موبایلەکەت بکەرەوە سەیریەکە. بازگەندە نابوو لە بەردەم زانکۆ؟ بە شێوەیەکی مەدەنی بوون، یعنی هێزی چالاکە مەدەنیەکان دەرگاکەیان گرت بوو، بەڵام ئاسایش بە شێوەیەکی مەدەنی. باشە، بەس ئەمڕۆ خۆپیشاندان تەنە لە ناو لە حەرەمی زانکۆ هەبوو، لە دەرەوەی زانکۆ نەبوو. ئەمڕۆ خۆپیشاندانەکان لە ناو زانکۆ بوو، ڕێگری لێکرا، تەنانەت بەشێک لە خۆپیشاندەران چوونە بەردەم سەرۆکایەتی، بەڵام بەداخەوە جوابیان نەدرایەوە.
بله سپاس میکنم کبسر خان زنابش بخیر بیو بزنم لبش یه ساشی زنابت زور سپاس میکنم باشه سبب به دزگیر کردن لسر چی دزگیر کردن و هیچ بلند فرمانی که دادگاه آنن پی بیان هرمکی او تابیانه دزگیر کردن بده خواه رژی که زوری خوند کردن من ل ناو زنکوی سلیمانی دزگیر کردن جا حقیقتا پیشتر اگر اما منو لبردم درگاه زنکوی خوب شدن که نزن از درگاهش پیونه ما تا اگر زنکو لبردم یا خوب شدن که نبی بلین لبردم دیواری زنکو خویل خوی دلی کردن وی درگاه زنکو گورترین شکندنی شکوی زنکوی گورترین شکندنی حرام زنکوی کاتی که پلیس یا کویه زیکی امنی دیت ناو زنکو گازی فیلم از رشو بکاری نت با خوند کردن و هر وعده پری شکندنی سروری اسای او پری شکندنی شکوی زنکوی که خوند کردن کانت لناو زنکوی لناو حرام زنکوی دستگیر کردن به بی بونی هیچ امریکی قضایی و هر وعده تنانت سرکنی موبایلی خوند کرد به بی هیچ امریکی قضایی اما لکوی قانون هاتو که موبایلی نکتنها خوند کرد موبایلی هر کسی که دستگیر اکری تو تو مدباری که شبه به امریکی قضایی ببش کنیه براسیش تیکی زور زور نابجیو نگونجا و کرده و هر وعده یعنی زور جار خلق اویان برای گشتی خصوصا رو که خوندکار جاده اگر تو خوندکار بشه آنها تو خوندکار گیرش اونا ای باشه فرم خوندکار چطور تبردم سرکاتی زنگ کوکشی گویل نگیره فرم خوندکار حتی درگاه زنگ کوکشی نمای درگاه کشی نمای تا اکل بردم زنگ کوکی خوب شدم که من لگل جاده گرت نانیم اشته کی نشارستانی بالام لگل آوشا براستی خوندکارانشی که بیرو رایی جوازی آنی و پیانوای که جاده گرتنو کاملشید چهار سری دو خکاکا لهمان که تنها قیان نگرم لبروی ابینن که چند بردم سرکایتی زنکوکن لناو زنکوکی خویان دستگیر کرد لناو زنکوکی خوشیان امنیانی باشه بازوکو فشاریت فشاری کرد با عزت دنیا وانی که است دستگیر کردم بداخو نه زنکو خمی خوندگار کانی خواه که آزاد بکرین نه بداخو هیچ کسی لگل آواهانی او به هیچ شیوک یعنی تنها رایگش تیش بداخو زور کم ترخمه لب عبته که همویان همی رولیم خاکی همی چینی خوندوارو گنجی روشن بیرو و من دل نیاشم هیچ کسی لگل خوندگار کان من بداخو پیان نخوشه یعنی خوند پک بخرید اما براسی حزن که این کن خوندیم بلام کاته که بینی سیستمی زنگو کن من به شوی که زور تقلیدی کن سیستمی زنگو کن من وکو اوایه که ما مساکه دید وکو ضابطه به سر تا بسی مافی ازادی را در بروین و اکسانی و کمالک شدید بوکا کاته کش که تو ما دوای مافی خود اکی هر اوه که پشتت لی اکات و غیاب تایدات و هرشتا لی اکا بفرس باشی سوانی دزگیر کراون و تج نیزکی پنزا کسی کن؟ بله راجع کش بردام لبرزبونه وای لبرزبونه ده اند دزگیر کردن بردام بله من خوشم مدام ای بدنگی کتابه بونم لو همو جمعه زوری کتابیه بدنگی کتابه آنها بتنه جال دراون لزیندن کن بدخو تنها گذاشته لسر مافیا و تنها پشتیوانی تنها پشتیوانی خوندکار خویتی حتی من لیرو یعنی سلامتی یعنی خواهم خواهم استوی از آمریکان که استش به یعنی به تمای آن که من دستگیر کردم یا خود اوی که لبرسی نام لگال بکرد. وقتی که گله خود کارانی بچه دار بود که من هیچ روزی کشتن آن لگال اوی نبوم کجا دگرتن یا خود اوی که شوازی که تون دو تیجانه و حتی من بیر من سالی پر ام خاله می دست من بس کرد و دعای آشتی خوازانه من اکرد هر لبردم زنکو که خوش من نبود دور نکوت بینوا امش پیام بگوانی الان خود کار اگر دور نکوت وی چی بسر نه ام خاله ما من برز کرد و دعای آشتی من اکرد دعای آشتی خوازانه من اکرد دعای مافی خو من اکرد بقول له و با گازی فیلم سرشک جواب من دعای ای پیام او یعنی من او پیامم هی یعنی ای امله پایی ای او کسانی که اون منزالانی ل نوک تابخانه که گازی فیلم سرشک جامو بکاره آن لبرچی آن جاده انگر سبو بله سپاس کنم اگر تاک محمد لکلار و لگال من آماده بله کاک محمد سپاس بو آماده بون تن ل زنکوی گرمیان خوبشندن برداومه بلین و دعو کاری کنیه و همان او دعو کردن که لیر ل سنوری سلیمانیه بله بسم الله الرحمن الرحیم صلاة و سلام على رسول الامین محمد و على آل و اصحاب اجمعین یعنی ما کو بنکارانی زنکوی گرمیان خواه موزان که کانی تری امری میکردستانه دوای ما فسرت های کانی خیانت کارانی زان که کمان بین دما قبل انتنای دوای کاری من پیدانی درمان درمانیه و مال کیشو گرفتی دیگرش معنی که لونه برای سرکردنی کیشی سیستمی بونیایه و دان پیدانانی زان که کمان که شاید اگه تا امدقش معتبر نیه که فرق بارستانه و کم کرد نو چهار سال کرد نو کیشی و بسیار خوند کردنی که پارالیال یا خود اواران خوردن ولی پال اوشا دوای پیدانی در مالا با سرجم خوند کردن
بله کاک محمد سلیمانی بلین حالتی دزگیر کردن هبو هل سنوری رو هیچ قطابیک دزگیر کرا ولا زانکوی گرمین یا خود او بسر بازی کردن دورو بری زانکو کن لا سنوری ایوشه لا سنوری زانکو که بله والا بداخوین بو هداوی که هم غول شاری سلیمانی بوی داو اما بشکر بیست من نمشتو که بندکاره که دوتی ڕێڕوایە کە بەیانی هێزێکی زۆری چالاکە مەدەنیەکان لە بەردەم دەرگای زانکۆدا ئامادە بێت لە خۆیدا جێگەی ترسە بۆ خوێندکارانی زانکۆکەمان تەنمە تەنها قسەیە کەواتە قسەیەکە و ترسێکیە بڵاو بۆ تۆ لەناو خوێندکارانە ئاتە چەند تا چەند ڕاستە نازانین بەڵام تا ئێستا ئەلحەمدوللا هیچ خوێندکارێک نەگیراوە و هیچ خوێندکارێک ئیجراعاتی لەگەڵەوە نەکراوە وەسواس بخۆی هیچ خوێندکارێکی نەبووە کە وەکو گێرە شێوێن بیەوێت کە قەزیەکە بە بارێکی دیکا بێت بەزۆکو لە هەندێک زانکۆ داوامی خوێندن ڕاگیرا بوو لای ئێوەش ئێستا ڕاگیراوە یاخود خوێندن دەستی پێکردێتەوە ئێستا لە زانکۆکەیەوە خوێندن ڕاگیراوە لە زانکۆکەی ئێمەش بڕیار وایە تاوەکو نێ سەرسەرکردنی کێشەکانمان ناوەسەحکیم کە بە جەنابتم ڕاگەیان کێشەکەمان تەنها لە چوارچێوەی دەرماڵانیە کێشەی ئێمە پێدانی دەرماڵە وەک خاڵیەکەم سەیرەکەین دووەم چارەسەرکردنی کێشە او شهاده ما نه معتبر نی لا هریم لا لا عراق دا و چاره سر کردنی که شی فند کردنی پارالل و یواره نگر در تبی یک به یک کشان چاره بحث کن بوی چاره سر بگیر و چاره سر کردنی که شی سیستمی بولونیه دا بالا پال اوی که بحثی یا بیا ساکر نی در مالو یکین بحث لا کشو مشاکل کانی فند کردنی پارالل و یواره کن تلزان کوی گرمیان دا هه ولو بروايه دام كام كيشو مشاكل لج لزان كوكاني ديكش داها بي بارالل كان لزان كو يما دا كيشي قرفتي اوان هيك سالانا بيويس دا بو اويك برشنا وخوي تام داتا بارالل وخيل كارانا ورنه جيرا وكا بارالل ونيا اواران بلان انصال ورقيك ما فيه نخون بارالل انصال ورقيك ما فيه فركرايا ولنان كارباري خندكاراني زانكوي جرميان لأقري دروستبوونی جەنجاڵێک لەنێو خوێندکارانە پێویستە خوێندکارانی واتە ئەگەر خوێندکارێکی زۆر هات بۆ بەشە ناوخۆی زانکۆی گەرمیان پێویستە خوێندکارانی پارەلەڵ ئێواران پارە بدەن بۆ ئەوەی کە لە داخلەکە بمێننەوە ئێمە ئەمانەوێت ئەوەی چارەسەری ئەوە بکرێت کە خوێندکاران لەو بارە دەروونیە دەرچن ساڵانە بەو نەفەسەوە یان کە لە بەشە ناوخۆی بمێننەوە بەڵام پاش گەیشتنیان بێرە وەرەقێکمان پێپەڕەکرێتەوە لەلایەن تابڵەی کاروباری خوێندکاران بۆ ئەوەی کە پارەی مانەوە لە بەشە ناوخۆیەکە بینە وەکو گرفتێکی گەورە سەیرەکەین و گومانم لێوە نییە کە لە سەرجەم زانکۆکانی دیکەی ئەم هەرێمی کوردستانە هەمان گرفتەیە بەڵام لە هەندێک لە زانکۆکان چاوپۆشی کراوە ئێمە ئەمانەوێت ئەو خاڵەوای لێبکرێ خوێندکار کە پارەدا لە مقابیلی شاوەی بۆ بکرێت کە داخلی بەبێ بەرامبەر وەربگرێت بەمان کێشەیەک مانم وەک کێشەیەکی ترمانەوەی ئەگەر دیقەت دەیمە ئەڵسا حەکیم ساڵانە بەناوی ئەوەی کە داشکاندین لە ساڵ سلوبێنج و کۆمەڵەسن ئێدەنە بەرگوی خوێندکارانی زانکۆکانە و ئێمە ئەمانەوە قسە نەمێنێت کە وکرێت داشکاندنی لە ساڵ سلوبێنج ئەکرێت ئێمە مێن ڕاستەوخۆ ئەو بڕەپارەی کە دیاری کراوە بەڵێ بۆ داشکاندنەوە ڕاستەوخۆ ئەو پارە بێت ئێستا لە هەندێک زانکۆکانە بابڵێن نرخی خوێندنی پارەلێڵ جیاوازە بە جۆرێک بەشە پەروەردەیەکان لە زانکۆی سلێمانی 850,000 دینارە ولا زانكو جرميان عندك باش يعني مليون و صدى عندك باش يعني نو صدى عندك باش يعني مليون هيك اما معناه وكو باش فرورد كان ما نهمو يوكو زانكو سليماني دي بله باش كاك محمد بس برزوت كي شي ناو نشان شتان هي بونو منك درچون ناو نشان اكتان بو دياري نكرابت واش لا يوش شو كان زانكو تسرموش همان على تبو ما صح حكي ام زانكو يمل لصالي 2012 وكراوك لانی کەم لە ساڵی 2012 تا ئێستا بە ڕێژەی خوێندکارانی کە تیایە خوێنی وەنش کە تەخەبوجیان کردووە دە بۆ 15,000 خوێندکارە ئەم خوێندکارانە بەوەی ئەوەی کە کۆلێژێک کراوەتەوە لە خانەقین کە چەند بەشێکی تیایە شابەکەی معتەبەر نییە ئەگەر ماوە ساحەکیم دیقەت لابێ ئەم ساڵ یەکەم و دووەم و سێمی هەموو زانکۆکانی هەرێمی کوردستان دامەزرێنرا بەناویانە یەکەم و دووەم و سێمی زانکۆی گەرمیانی تێدان لەبەرەوەی زانکۆی گەرمیان بابڵین ئەکەوێتە ناوچە کێشە لە سەرەکانەوە و کۆلێژێکی لە خانەقین هەیە و خانەقینیش سەر بە پارێزگای دیالێ
لسد إدارة بقوة دو شارواني شارواني كان كردي خو معنو شارواني كتري إبراني عربة بقوة واتا دو إدارة بقوة با بابلين خانقين لبرو هو كارك بيشو قرفتو بابلين شهادة زانكو كي خوانتكاران دروز بوا كمعتبر نيا خوانتكار هبوا ليرا يكمو دو موسياني هبوا يهناوا دواتر بلس سكولوراشيب توانيوتي ماستر بدس جيني بلام سيريان كردوا شهادة كي معتبر نبوا قبزيان كدا وكي يشي شهادة كما ديمو لات كاق محمد بلا بلا ديمو لات وكي يخالي بشوك بلا لأستاذ علي يخالي بشوك بسكاني زانكوي قرميان طبعا وفد مان شنجار وفد مان شو اللي قو سروكاتي زانكو دا كوب وتوا دمان را گندرا و که استاولی بود را و که شاید کمان معتبر کرد و گشت و دعاین خوانه بلام هیچ یعنی هیچ شتیب نبینیم که وابد وای دعوا کردن لعنتی پیوندی داره اگر وزیری خوندنی بالایه اگر وزارت بیت سرخاتو لقناهی کوتاهی آب من داره بله بله سپاس دکم سپاس دکم که مسلم سپاس بوام و دبونی برایشتن لابلیر ولی گلمانی برایشتن بر لوی کبکشین او باکوت کن جگری سروکی لجنه پرداخنی بالا بو پیشم حالتا او چیتان کردو و ای 5 میلیارد مانگانه که بشی در ماله مختابه کنده که او برای پاره حکومت نتوانه داوی نبکد؟ که اگه مسلم بخیر من گوه تن لیمه یا؟ اوست اوست سماعکی بله بله دیمولات که اگه مسلم که اگه حسین سبر با دعوه کاری کنتن ایسا دعوی در ماله دکن بازم بو پیشتر بود در ویشتر چل هزار بو یا شلس هزار بو بو نوشتر چل هزار بو یعنی برو پاری هیز لجانی اختابی پردکات و کلکات که اوان آمدنین یعنی او برو پاره کمش بو اختابی انداب میکن که حکیم پرسی در مالا که الان چل هزار و شلس هزار براسی چل هزار بته و نتوید ثغره که بو پرکات و هر چون اینگد راست پارکی زور نیه پارکی بگره زور زوریش کما بلام هر چون یک بیت طلبه هی زور زوری پیویست براسی من خوام طلبه اناسم ما هاتو تو با داخلی لما اینجا که 25 هزاری دکه خواه هینا یعنی کشی خسی اگه هی لناخل که باوا اله زنکو کانی ولاتا کانی داره و در مالا نه ان ایو باشی داوه اکن قصه که جوانه لگلتم بلام کشی ایم اوه دای کباو که معاشی تاور نگرن کسکار معاشی تاور نگرن حقی خوانه ولی نگرن بچی او بتوانی حقی من بات یعنی او طلبی که تنوزان که بخوانید دای کباشی نرویتی بخواندن لاش نتوانی اشکال بخواند نکی دای کباکی شی توانایی نیه چون که حکمتکی پاری نیاته چون که حکمتکی حقی خوی نیاته کشی اما اوه بله اگر حکمتکم معاشی تاوبه با دای کباکم هرچی تاشی کمالگه، هرچی تاشی کمالگه، بطاوتی معاشی خوی ورگید و مستحقاتی خوی ورگید که شما نمینه امش، امش در مال من نهت بله، خلو لاتانی تیج در مال های است، ماموسا یک میوانی ام و سوید ماموسا بوده و لوی چوار ست و پین ست دولار یعنی پیدری و توانه قرز کرد نیشانه با تأشید و باز لیره و دوخ که بمشه بله قصه خلقه، قصه نو خلقه ویلی هاتو، اینجا راسی شکن هنه ولاد هی بالفعل وعه بلام تو بتوانی تو براسی پرسی در مالا پرسی که گشتیه لپرسی گشتیش چیه؟ او پرسیه او بابته که بد براستو خو نراستو خو تأثیر که تسر همو تاشی که کمال گه اسم من لاش خون طلبه نبم بلام برای کم طلبه اموزه کم طلبه خالوزه کم طلبه هاوره کم طلبه کشی ایم اوه طلبه بیسر پرشتیاره که صاحبی طلبه نیه بین سر جاده خلق درجه وسته تو یعنی با چی؟ یعنی خلق لگل تان بوده خلق لگل معنیه کشک اوه با خلق لگل منابت زن اوه که امانه و نقل روزه که لساعته که مدرسی هنی او راستی که بله سپاس دکم دیم ولی تان کاغ مسلم حاضر کاغ مسلم سپاس محمد ابو نی برازی شد سبارت به در مالا بر لوی که و لپارلمان بکشین و بایکوتی بکن زیگری سروکی لیجنی پردخونی بالا بون لپارلمانی کلوسان بازو که 5 میلیارد پیداویسی در مالای منگانه او برای پاره اونده حکم نتوانه دابین که خود بوچی ولامی قطابیانی زنکو پای منگا کن نداره تو بنای خواهی گورو مهربان سلاو رز با برایشت با میوان برزکانت سلام هم با توابی خواند کردن سرزمین زنکو پیمانگا کنیم کردستان
بداخو او كيشو گرفتي كه سال بردم خوند كاراني زانكو پيمانگا كاندا كيشه كه چندين سال دوباره ابيتو و نزي كه 9 سال دوای او كه سال 2004 دم دوا و در مال زانكو پيمانگا كان براوا بشوي كه ياساي لكات ديار كراوي خويدا نتوان را وزارت بيو پابند بيتو كه ما فكي سرتاي سرجبي خوند كاراني زانكو پيمانگا كانا بۆیە پژیریان ئەکەین وە پێمان وایە ئەمە مافێکی زۆر ڕەوای خوانە مافێکی سەرەتایی خوانە کە داوایەکەن و پێویستە حکوومەتی هەرێمی کوردستان و لایەنی پەیوەندیدار وەزارەتی خوێنی باڵا ئێمە ئەزانین جوهدیان کردووە، بەڵام ڕاستی ئێستا بە ئامانج نەگەیشتووە. ئەوان درافتێکیان ئامادە کردووە کە لە ئەنجومەنی وەزیرانە نزیکەی بۆ سێ مانگ ئەچێ، بەڵام بەداخۆ تا ئێستا نەخراوەتە بەرنامەی کاری دانیشتنی ئەنجومەنی وەزیران، وەڵام نەدراونەتەوە، پەسەند نەکراوە. بۆیە بەڕاستی ئێمە لەم کێشە و گرفتەیە بێباچی ئەبینین، خەمساردی ئەبینین، و ئەگەر نام کێشەی کێشەیەکی زۆر گەورە نییە، کێشەیەکە ئەتوانرێت زۆر بە ئاسانی چارەسەر بکرێت و کە بڕەپارەیەکی گوژمەیەکی ئەوەندە زۆری ناوێ. ئێمە نزیکەی 170,000 خوێندکارمان لەسەر زەوی زانکۆ پەیمانگاکان لەم ڕێژەیە نزیکەی کەمتر لە 120,000 قوتابی لێی سوودمەند ئەبێ بە دەرەوەی شار و ناوەوەی شار. لەم ڕێژەیەشدا ئەگەر ئێمە حسابی بکەین بەپێ ئەو بڕێکی ئێستا وەزارەتی خوێندنی باڵا پارساڵ 6 مانگی دابین کرد، بەڕاستی کەمتر لە 5 ملیاری ئەوێ کە مانگانە، ئەمە بەڕاستی بڕەپارەیەکە زۆر لامسەیرەکە نەتوانرێت دابین بکرێت. یانی پارە بۆ زۆر شتی دیکە تەرخانکراوە کە زۆر ڕێژەکەی لەو ڕێژەیە زیاترە، و ئەتوانێت ئەو کێشە گرفتە گەورەی لەبەردەم قوتابیانە چارەسەر بکە و قوتابیان بخاتەوە سەر سکەی خوێندنی خۆیان. کە ئێستا ئەمە ماوەیەکە ئەم قوتابیە بەڕێزانە لە زۆرێک لە زانکۆ پەیمانگاکان بەڕاستی ناڕەزایی دەرەبڕن گربوونەتەوە. یعنی هەر ئەمان زێریان کردووە کە لە خوێندن دابراون و خوێندنیان لە کیش چووە و پرۆسی خوێندنی تیا زێرمند بووە، و من پێم وایە بەڕاستی ئەمە جگە لە خەم خواردن و دڵسۆزی بۆ قوتابیانە کە وەڵامدانەوەیەکی تەندروست و خێرایە بە دابینکردنی گوژمەیەکی دیاریکراو لە نزیکترین دانیشتنی ئەنجومەنی وەزیرانە. هیچ چیتر هەڵناگرێ بەڕاستی ئەمە بەداخەوە کە قوتابیان لە بەرامبەرە کە داوای مافێکی یاسایی خۆیانەکەن ئەبینینەوە ڕۆژانە لەسەر شەقامەکان دووچاری هەڕەشە ئەبنەوە، سوکایەتیان پێکرێت، ینی قسەیان پێوترێ، بەداخەوە کە دەژیر کراون. ینی ئەمە بەڕاستی کاک عەبدولحەکیم، ئێمە ئەگەر بێن پێناسەیەکی قوتابی بکەین، قوتابی ئەبێ ینی لە ڕووە زانستیەکەیەوە بەس خۆی تەرخان کا بۆ خوێندن، بەڵام بەڕاستی بەداخەوە لە ڕێمی کوردستانە قوتابی بۆ بەستترین مافی خۆی کە وەڵام نادرێتەوە کە دەسەڵات بێ باکە بەرامبەری ناچارە بێت ڕێگای شەقام بگرێتە بەر، ناچارە بێ لە بەرامبەر زانکۆیا دابنیشێ لەسەر جادەکە بۆی کە وەڵامێک وەربگرێ. ینی من گومانم نییە لەوەی کە هیچ قوتابیەک نیازی ئەوەی نییە بێ شەقام داگیر بکا بۆی کە ڕێ لەو خەڵکە بگرێ، و بەڕاستی ڕێگای دەیان کارگوزار و ئەوەی کە کاسبیەکە ڕۆژانە زەحمەتی بۆ دروستکە. من دڵنیام لەوەی کە وەڵام نەدراوەتەوە، بەڕاستی بێرەزی بەرامبەر کراوە، ئەجینا ئەوەی ناوێ، بەڵام بۆچی کار بگاتەوەی کە بەڕاستی دەسەڵات یاخود لایانی پەیوەندیدار وەڵامی قوتابی نەداتەوە. یعنی قوتابی توێژێکی ڕۆشنبیرە، توێژێکی ڕێزلێگیراوە، توێژێکی داهێنەرە، ئەبێ بەڕاستی وەڵام بدرێتەوە. یعنی ئەمە داواکاریەکەی داواکاریەکی یاسایی مەشروعیە، ئەمە پێویستە بەڕاستی ڕێز لە داواکەی بگیرێ، بێت لایانی پەیوەندیدار لەگەڵ توێژێکیان لەگەڵ نوێنەرەکانیان دابنیشێ کۆ ببنەوە، نەگاتە دوو ڕۆژێک و سێ ڕۆژێک و قوتابی لە خۆی بێزار بێ، ئەوەندە لەسەر شەقام بێ، بەڕاستی پرۆسەی خوێنیشی لە بەرچاو بکەوێ، و جگار لەوەش کە پرۆسەی خوێنت یا زێرمند بێ، و مامۆستایانیش لەو بابەتەیان نیگەران، ئێمە کە قسەمان لەگەڵ کردوون زانکۆکە نیگەرانە. بۆیە بەڕاستی ئێمە مانجی پێشوو یاداشتێکمان بەرز کردەوە لەگەڵ وەزارەتی خوێندنی باڵا، و ئەوان بەڕاستی وا وەڵامی ئێمەیان داوە کە بەش بەحاڵی خۆمان لەگەڵ بەڕێز وەزیری خوێندنی باڵا شاخسەمان کردووە، گفتوگۆمان کردووە کە درافتەکەیان خۆی لە دوو تەوەرا بینیوەتەوە، تەوەرێکیان ئەوە بووە کە بەیاسایی بکرێ، یعنی یەکێک لە چارەسەرەکانی ئەو کێشە دەبێت بەڕاستی بێتە پەرلەمانی کوردستان، ئەمە ساڵانە دووبارە بێتەوە، ئەم ساڵیش چارەسەر بکرێ بۆ ساڵی داهاتوو، ئەگەر پشتیوانیەکی یاسایی نەبێ بەیاسا ئەم کێشەیە چارەسەر نابێ. بۆیە بەڕاستی باشترین چارەسەر ئەوەیە گوژمەیەکی دیاری کراو بە پاڵپشتی بوو ئەم کێشەیە دیابین بکرێ لەلایەن وەزارەتی داراییەوە، پشتیوانی بکرێت لەلایەن پەرلەمانی کوردستان و یاسای بۆ دەرچێ، و ساڵێکی ترتۆماتیک ئەم یاسایە چێتە بواری جێبەجێکردنەوە، و ینی پابەند ئەبێ حکوومەت بە دابینکردنی گوژمەیەکی دیاری کراو بۆ ئەم یاسایە. ئەمە خاڵەچە خاڵێکی تریان ئەوەیە کە ئەو بڕێکە پار ساڵ دابین کرا، بەڕاستی بڕێکی ویستراو نەبوو، یانی قوتابیان ئەوە تەنها ئەتوانم بڵێم بۆ پار ساڵ بوو،
ام سالم درافتو پروژه که ما معلومات منه یعنی گوجمکه دیاسکاری کرا و باشتر داوا کرا یعنی 100 به 150000 بلین وکو در مالین او شار در وشار دیاری کرا که تنها گرفته که ایو براستی تا اسا ولام ندراونه تو اوان که شاوروانی ولامن انجمن وزیران پسندی بکاب و وزارت دارایش براستی لروی تطبیقی و عملی و پاری دیاری کرا و دابیم که وزارت کنی بالا بتوانه زودتری که تا جبه جیب که و ایم براسی لسرخت بوین و لگلش یا لسرخت ابین بوی که چهار سر بکره و گرفته چون که براسی ایم پی معنوتون ام گرفته اون ده گرفته چی گورنیه جیگه لبه باچی لخم سردی لجوریگ ل بیارزی کردن برانبر با او بابت برانبر قطابیان برانبر خویندن برانبر سیستمی خویندن لاری میکروسانه یعنی هیچ حال نگره یعنی چون کم کمترین گوجمه پیویسته 5 میلیارد بو مانگی براسی اما گرفت یی چی گور له کول پروسه کوین نه کاته و کپی مانوای بابت یی ک پاره یی ک گوجمه یی ک یعنی ایوینی براسی او هم گرفت له سر دروز به قطابی به رزی پرامبر بکری و بجیری و سوکاتی پی بکری پروسه کوین له سر پک کری باشا سبار بو ک پیشتر او ماوی کبر لوی او بکشنو له پارلمان هی سوالک تاندا او بو در مال به اسایی بکری خود دله چکه تر نکری به اسا هم سالګه کشه دوباره به تو پیویسی بر رضامندی حکومت و وزارت دارایی و نوسرای وزارت خوینی بالا به چی تان کردو خودتان؟ كاك عبد الحكيم اما سال يكم خولي ام برلمانا و پار سالش اما یاداشت یک بابرز کردو بو پال پشتی کردنی گرانوی در مالی خطابیان چون که اما پی منوابو اگر ام در مالی لری پرلمانا و بەیا سایی نەکرێم گرفتە چارەسەر نابێت چونکە بە دیاریکردنی گوژمەیەکی دیاریکراو ینی پەیوەستدارە بە ماوەیەکی دیاریکراو وەک چۆن پار گوژمەیەك بە لێک تێگەیشتن و تەفاهم لەنێوان وەزارەتی دارایی وەزارەتی کۆنی باڵا دابینکرا ئەمە پەیوەندی بە پار ساڵەوە هەبوو و ئەم ساڵیش ئەگەر دابین بکرێ بە یاسایی نەکرێ بۆ ئەم ساڵە یعنی ساڵێکی تر ئەم گرفتە دووبارە بێتەوە بۆیە گرنگترین چارەسەر و تەندروستترین ڕێگا ئەوە لەڕێی پەرلەمانی کوردستانەوە پروژه اساسیک هر همان پروژه که وزارتی خوینی بالا تقدیمی انجمنی وزیرانی کردو بیت پارلمانی کوردستان له پارلمانی کوردستان یاسای پدرچه اما گرفتکه چاره سرکا و گوجمکش براسی او کات جدل له سرنامه نه گوجمه کی دیاری کرا او دابینه کری پروژه دیاری کری قطابی او سرشی له کوله بیتو که همو سالک براسی ابه به دعوی او ما فسرتای کی خو بکاتو یعنی قطابی کی اساله قطابی کی جاران زۆر جیاوازە لە ژیان لە مامەڵەکردن لەگە پرۆسی خوێندن لەبەرەوەی قوتابی ئێستا خواستی زیاترە خواستی جیاوازە لەگە قوتابیەکی جاران بۆ یە قوتابیە بەڕێزانە کە ئەڵێن ئێمە خێزانێکین ئەگەر چوار قوتابی هەبێ گە پێنج قوتابی هەبێ ئەو خێزانە بەڕاستی ناتوانێ بیژێنێ ناتوانێ ینی پێداویستیەکانی بۆ دابین بکا و بەڕاستی سەرێشا بێ بۆ قوتابیەکە خۆی کە ناتوانێ پێداویستیەکانی زانکۆی دابین بکا و ناتوانێ پێداویستی هاتچۆی دابین بکا و ناتوانێ پێداویستی و کەلوپەلی ڕۆژانەی خۆی دابین بکا و ئێمە لە دڵ و دەروونیاتیەکەن چونکە ئێمەش قوتابی بووین بەو فترە زەمانیە بۆ قۆناغا تێپەڕیوین بۆیە بەڕاستی ئەمە کێشەیەکە کێشەیەکی زۆر گەورەنی ئەتوانرێت چارەسەر بکرێ ئەگەر هیمەتێکی دڵسۆزانەی لێ پشتەوە بێ و ئاورێکی زیدیان لێ بدرێتەوە و حکوومەت پێم وابێ ئەم دەرماڵەی ئەوەندە لا گەورەنیە کە نەتوانێت دابینی بکات لە کاتێکدا ئێستا باردۆخی دارایی لە هەرێمی کوردستانە ئەلحەمدوللا زۆر باشە و ئێستا قسە لەسەر بابەتی ترە کە خەریکە چارەسەر ئەکرێ ئەم بابەتە زۆر کەمتر دارایی هەڵەگرێ کە چارەسەر بکرێ ئێستا قسە لەسەرەوەیە گرفتی مامۆسایانی وانە بێش هەلە بێ گرفتی قسە لەسەرەوەیە کە گرێبەستەکان قسە لەسەر چارەسەرکردنی ئەکرێ ئەوانەی کە دەرماڵی ئەوانەی کە بڕوانامەی خوێنی باڵایان هەیە ماستەر دکتۆرا قسە لەسەر چارەسەرکردنیان ئەکرێ یانی ئەمە پێنج ملیارد بەڕاستی هیچ گوژمەیەک نییە کە بەڕاستی حکوومەت نتوانێت دابینشکاڵ بەڵێ بە کورتی سەبارەت بە هەم ئەوەی کە دەستگیرکردن هەبووە لێرە تا ئێستاش بڵێن هێزەمنیەکان بەشێک لە قوتابیانە ئازاد نەکردو لەسەرەوە حەزەکەم بۆ چون بزانم دوایش بە کورتی لەسەر خوێندنی پارەلێڵ کە هەمەش داواکاریەکی ترە کەمکردنەوە یەر چەندە ئێستا لە سەدا 45ش کەمکراتەوە بەڵام داوای زیاتر دەکرێت بە کورتی بێ سوپاس دەکەم وەڵای من ینی پێم سەیرە قوتابی دەستگیرەکرێت چونکە قوتابی بەڕاستی قەڵەمی پێەیە ینی تۆ بەرامبەر قەڵەم ئەوەستیتەوە چونکە ئەمە جگە لە بەرەو پێشبردنی کۆمەڵگەکەی تۆ هیچی پێ نانەخشێندرێ ئەمە داهێنانە زانستە ڕۆشنبیریە داهاتوو گەشتبینیە ئەمە بەڕاستی حەیفە ینی پۆلیس ئەچێ قوتابیەک دەستگیرەکە لە کاتێکدا
او پلیسی که قطابیه که دزیره کار رولی خوی بینه تبرچای خوی که اوش رولی لب لزان کوی او هاتو دفاع لرولی اوش که اما براسی حیف او پیویس دامو دزگا امنی کان قطابی برز بنرخینن لکاتک داوان دوای مافیا کی سرتای خوی آنکن اما بابتک بابتی پارالل که چه چیتر لداوا کاری قطابیان اما لبداخوا ام دهنان خرابا ک دهنان کل 2009 بریاری دهنان کل 2009 دهن را ول 2011 بریاری پدر شو چو تا بوار زیبا ذکر نوا و لسرتا ستا پنج بو ساور دو دل کشاو خری کل ستا سی تی پر و اما اگر سرنزی پارسال بدین که رژه قطابیان 26 هزاری خورایی بو نزیکی 19 هزاری پارالل بو یعنی ام رژه که وزارت دابینی اکابو خویندن مقعد ابا لزانکو کان باش با خورایی به یعنی بو پارالل به همان او مقعد داجیر کراو لزانکو لباتی با پارالل به و پارل لقطابی بسین و خانواده قطابی و زحمتی بو درست که لیگر با همیش خورایی به یعنی با پی دستور که لماده سیوچوار لبرگی دوام علی همو قطابی اک ابه بخورایی بخوینه من پیم سیر براسی لرمی کورسان سال بسالم رجه هلک شه یعنی هر کرسی چی پارالل لسر حسابی کرسی چی خورایی چو کر ریجه کان اخوین درینو هر زنکو پیمانگای که سرطای تقدیماتی قطابی که لزنکو کان اوار جیره ریجه چی پیوستی خوی بر زکاتو بو وزارت علی من اون توانم استعاب کم طبعا او حسابی پارالل شکا حسابی خورایی شکا بو من پیم وای براسی کرسی خورایی ابی دابین بکری و کرسی خور پارالل نمینه هستن اما براسی پر سال هول مانده داشکان کرا بلام او داشکان لطموح قطابیان چون که لیسا خوتان ظاهره می کرسان گرفتی موچه هیا و خانواده قطابی نتوانه براسی دردستی او برا پاره بکا که قطابی کانی اما پارالل اخوین زنکو پی مانگا کانا زور سپاس با برس مسلم عبدالله پارلمانتاری کرسان سپاسی هم بده بولنده کن زور سپاس بلا من رانی برس ناو برش کرتو دین ولاتان لگل مهمین توپ آرت تا کبریکاری توری میدیایی کومل با برهم هنان و بلاو کرنوی رکلام لگل پاکیج کانی با همو من لکورا کمو پیدا ویستی کاند لیک پاکیج دا بردستن کجمیری زیادتر و گگابایتی زورتر پاکیج کانی با همو من لکورا کفتانه و منگانن و پر لگگابایتی انترنت و کجمیری پیوندی کردن با سرجم تورا کان پاکیج کان با همو هیل کانی پری پید بردستن با بج دربون پیوندی بکا با استر 238 پنجره یک یک لخواردنکانی سفره کردی بریانیه خواردنه که بناوبانگو بچه جاری زورو خوی بطنها به یا بطنهاش نبه زور خوشه بریانی خوشتر ابید اگر برنجکی برنجی محمود به برنجی محمود دونیا بومینیا او تبسی وینینیا ترتامه کی بخوشا با من با او خودوشا عدی پیبلی توپ آرت تا کبریکاری توری میدیایی کومل با برهم هنان و بلاو کرنوی رکلام دایرکتر سلاوتان لبیت بینرانی برس که سهند بیمولای برس سبارت به داواکاری یا خود بلین هیچ حبله که بوی خوب شندانی طبعاً این زاکو پیمان کن ناشیرن بکرید لمس نوره هیچ حبله که بلین خوین کار نبید بیوید هر اسی خوب شندان کن برو شوینه ببعد یا خود اندیک حل سوکوت بنوین بله بدا خواه هر لسر تای دست بکرنی خوب شندان کن و لای همان رونه اما بشوی که مدنیانه بشوی که اشتیانه دایما فکرنی خواه من کردو دایما کردو که ما فسرت اگانی خومن شوی کی هم نانه لسر شقام دای ما فی خومن کن بالا ام بده خوا ابینین اما چندین جاره خمس کردن خوب شندن کن بده خوا با عقاره کی دیگه در آروات امش برای من دسالات دستی هیلا تی باش خوب شندن کن ولی عقاره بر پزیلیرا لام روزان سروکی کتی باسی لوکر بک پاپشتی خون کردن از پاپشتی کتن دیو یا خود بس سرکوت کتن بینی پس پال پشتگان نویه که با گازی فرمیش گریش جواب مانه دن و پال پشتگان نویه ای هانه مانه کن لشکوی خوند کار کم کن و خوند کار من جیره و یعنی و برو نکم و
جوره پشگیری که باشه بس خوب شاندن کن دوه ایسا بلین او دزگیر کردنه هر بر دوام دبید یا خود ایسا کتای پیده این رد دویم حالتا که دیانه و چار سری که می باب دوزنه گرتن او تا تا ایسا پیجی بینه بر رامکو هر بر دوام بوا گرتن شوینس کاران با داخل بله بس هاورتان اوزام خوی نگیره و سیره که دزگیر کرده بله بود که اگه میره که خوی نگیره و هم سیره که انگیرت و با داخل بله بله سواسته کم کوسر خان سبارت با یعنی بارودوخی قطابیان قطابی ها بود چی رو که که بونو هر قطابیان ناو خواهند از سر و بارودوخ در خواهند هاوکاری با کب کنوا فنگا او در ماله براپاری که کم بیت چیل از شخص را برد شوینك دغري اگر دابین بکری بو دابین کم درامت بداخه او کاک حکیمو کو اگادرن ام زوری لا خوینتکاران ک در مالو وگرین رنگا هندی کی لا بشنا خو یکان به خوشتان زان بشنا خو یکان خوینتکاری تی اله شار رانی گرمیانا کوملک شونی جوره لسلیمانیو اگر تنها یعنی بو خوینتکار کری هات شوک شی دابین کا بو او بارگرانی کی باشی لسر سوکاکا من خوینتکار هبوا یعنی براستی اگادرم ورزی زو می خوینتکی کردو به اجازه لای هور کان یوتیزی کردو به اجازه بلام لبر او کردو چی چونکه براستی پاری پینه بو که کری خوندنکی پیب دا دواتر ناچار با سالی که تر دابازنیم که با بشکی خوندکر من هبوا استش هیا تناند من خوم اگا درمو یعنی اونی اگا درم الیت ناچار ماز لخوندنکم بینم بلام در مالا اگر با من شست هزار مانگه هنه با کسی زور زور کمیش بید یعنی با او جگه کی زور پراکاته چون که توانی هیچ نبی او شست هزاره لبشنا خوی که استفاده لیب که یا خود لکرینی کمال پیداویستیکانی خوندن استفاده لیب که خوندکار من هبو که کات اکثر خواردنی بون تناند نیتوانی و که خواردنکی بکره روی نه تو بهاره کنی بله براستی اما چیروکی و او کسی وای تلامن که براستی و من لی اکات زوزور خمبر ابین لامان کاتی شاکه اگر امبرو پاری کم بیت بلا بو خوندکارانه براستی شتی کی زوره جای کی کی باشه گری و حتی اگر بون مونم برک پاره کمیش به خوندکاره کش پیوستی نه به مافی کی خویتی حقی کی خویتی حقی کی شرعی خوندکاره چونکه ولاتی ایم ولاتی گنیتا او قبلینو کو ولاتان یتر هنده خدمت زاری من هه او ولاتانه اگر باج سپنن اگر خوندن ام با پاره لبر اوه ک براستی خدمت زاری زور یعنی خدمت کرام بلا ام ایم کامه خدمت زاری ک معنی کامل یعنی ابوری باشه ک معنی کامه وس ای ولاته ک معنی ک بو شوازه و هر واکه حکیم تن قشا ما جبو کم براستی په موایت و ونی خوندکار او ام نارضایت یعنی خوندکار زور زور له در مالو له کم کنوی پارالل او مشتګ زیات پاری سندو گشتو ته وکه براستی خوندکار اتر گروتینی کی وای بو هاتو کم بم شوازه به لبروی خوندکار له زانکو کانه براستی به شوازه کی باش فیر ناکری ما مصاو دکتور کانی لا استی ما مصاو دکتور کانی جامعه کانی دری ولاتنین لا قرز بو بشی کی باش انکا کسانی پروفیسور کسانی سپور و باشن لبواره که خوانه یا خود گشتو تا وی که خوندکار براستی او نیستم بینی و یعنی لدر مالو لوش تانم پی من پی مای درچو اما گروتین و تندی خوندکار و توری خوندکار لعصی او ستمه که اکریت باشه سبار با وزیری خوانه بابا تا سایت بداشونه که دو انده یو اگه در لسه دزگیر کدنی او کتابیان یا خود تاویستی رونه وزیری خوندنی بالای ما لگل اکه کبونه و من کردومن لیرو پیامه اراسته بکم کوانه لنا خوب شاندانه کانه بو لگل معنه نبی بو هیچ بالانی کی دابو بالانی به مدا بالانی به مدا که ما رگای خو من بگری نبر اگر دا کار کن من جبه جنکرا او کاته خوب شاندن من کله گل معنا به بلم ام دا کار کن من جبه جنکرا و در مال دا بین نکرا و من لی اروپا لم کو نه بوچی ناتی نه خوب شاندن کنه کو نه بوچی لگل ام یعنی لگل خو انتکارانی کو نه یعنی او هم هاوری من لم ترسیایا بوچی شک سگنات سرخت داوی هلوستان لیده کن لوان و لیان پی در کنید داوی هلوستان لیده کن بلام اگر هلوستان هبید یعنی دمیگ بود در مالا هر لسالی پر رو دیان کرده یه بیاسا بوی که خوید کرد نسراو کراوه و براکشی زیاد کراوه لنسراو که بلام اگر جه بجه نکره سودی چیه همو کات اوتره روحیتی قانون جوانی قانون لوایه که جه بجه بکره اگر ام کاخزه لسری بنوسین بری در مال زیاد بکری بکری بیاسا بلام جبه جه نکری تو لانجومنی وزران رزامندی لسر ندره که چارشمه که بونه وین هیا او کاته چه سودی که بخوندکار هیا خوندکار ناچار به همو سالک لبر اوی که در مال ورگریه دی سانو بیت و سر شخم خوندکاریش اوی پی خوشنیه امش امانه بخوینین با آرامی لنا غلکانی خوندنه امانه سیستمی که باشی زنکو مانه به ماموسا و دکتوری زور زور گوره و باش و زدگیرک مانه به امانه در مالکان من بکری در مال بکری بیاسا و هر واحد همو روش بیری لای او من نبی بچینه خوبشان دام کینو یک جار به تو به اسایی به تو لگل وزاری خونی بالا که موچه فرمان برکن در بشکری در مالی ایمش بدرید بله سپاسته کم دیمولاد که محمد سبارت به فشارکن سال را بردو جو بلند در مالا خرز کرا که تنیا با شش منگو لمنگی یک تاوکو منگی شش پیدو اگر فشار نبی هم سالش هیچ در مالا خرز نکن است دواش کوتوه دبوه لمنگی نو
لمانگی ده مانگی آنزا خرج کرده؟ بله، سعی می‌کنم. دارم مفکنیه ما و به در مالا به حساب کریم. بو مانگی کلی کی مانگا بدیه؟ نک مانگی که پنجی مانگ بدیه و مانگی که پانزی مانگ بدیه و دو مانگ ندیه. اما بر دوام بین لخوشان دانه مدنی کانی خوان و داشت من آواه که وکوچون سالی پر در مالا دره. بلام سالی پر نکرده به پروژه اس او پروژه اس که همو عرب کریم سالانه در مالا بدیه بخند کردنی زنکو. اما بشه چی گشتی لو خاله وکین هاورین لسر لگو زنکو کانی که داو پیدانی در ماله یا بلان نمیه کشی زنکو مانه جنانی آنفا کشی یه ما کولیج یک مانه بناوی کولیجی پزیشی گشتی هم کولیجا تا هم دخی که من قصه اکم نخوشخانی بابلین نبونی نخوشخانی فیرکاری هیچ نخوشخانی که فیرکاری نیه تا هم دم و داو کراوه لالان کولیجی طبعامه که وک وفد یک سردانی کول بابلین بغداد بکرید و توی آن ایویج ناو نشان اکتان نیه بوی پیشوازیان لیه نکرد کشه یه ما پیشتا لسر و اویا جان علی مانوسا سیستمی بولونیا که تا هم دقیق دروی کوه تا مانوسای وای استاج سیستمی بولونیا شهر زانی تو انتکار ای زول مانوسا زانیاری زیادره لسر سیستمی بولونیا مانوسا سیستمی بولونیا هم بو شوازه لیه کدو اگر خوندکار یک دوانی که توی هبی پیوست داره چه تکون آخری؟ اگر لصالی داره دو انتحانی که کوک هر چه تکون آخری سه کرده می‌نیم. اگر لکوی هر چهار ساله که طایق را اول انتحانی معبد صالی پنجم بیتو بخوانی. صالی پنجم بیتو آو دوانه بخوانه که لکون آخری یک کرد و که لکون آخری دو کرد. یعنی که شکن زور زورم. اما معنی اوی عصاو کوی که جنابی عنصا لسیستم کوونه که دار. اگر خواند کاری کوری که هواهی، او اهاد لسر صدی امتحانی کرد. اگر من جایی ندارد، استوانی، است ابی حالی یکم که کوت سالی دوم اوانی که لقناغ یکم هم کوت بخوانی. سالی دوم اوانی که هر کوت تو بخوانی سالی سوم بی اوانی که کوت تو بخوانی. لشوارم هر بی بخوانی. و تا ابی سالی پنجم گرفت. و اما من نیم کش آن چهار سر بی. و کاملا کشی دیکش من اجرا نیم مصاب. هوا یکا دان تیک دان طبعاً هست سر باعث سرعت بدان پیدانانی زانکو کقصه اینی ما جورترین کیش معلم کاتی استایا زانکو کمانه ایج ناوناش نشانه کنی جنابی ما وصل پیوسته میخواد کاری بشه بیولوژیم پیوسته چهار سال بخوانم چهار سال پاری پارالیل دم لذای تاکر نی چهار ساله که الان دست خوش بیه برو روبو ما بودنش رو کوینت فرند بی چون شاید که چیز معتبر نیه لی لیش کنیم کل ام عراق دن. اما معنیم که شما نمی‌ام با حل می‌کنیم. اگر یه شکل لواک ولی یه شکل فانکینه و بین زنکوی گرمان که یه شکل حل بیه باهم حل کرد. دواکاری دواکاری مال لعنتی که اونی داره به تصرف تصرف کرد. باز سبارت بدای کار کرد. بله. قبل ما این نبود. صوتی ما انسان مسلم نه گیش تلایمن. او بودم باید که خوب سریم که توزیع لکسگانی حالی بود. نظر ما انسان مسلم چی بود؟ ولی دعایی ما اویه که کارانی پارالیل یا ایوانان آلانه بنابه که وقتی پیوته داشت کندنی لصاف پنجایی چلو بیش کرد. ما انسان برس کن کاری ل مرحله پنجی طبعا مدزان کوی گرمیان یهش تا خروجی نکرد. دامن سالی شش میلیه یهش تا خروجی چینیم. تازه کرده تو فیلم سال کرده تو سال یکم 9 میلیون دیناریه است زمان چیه سالی ده تا 10 میلیون تری هم فکر کرده پیویسا هیچ پروژه داشتند نگه ما به 9 میلیون و 10 میلیون خورده یه معنی به هم داشتند که کرده بکت امری واقع بله واقعا او سال چیه بنز که داش کنده و نه واقع لابد داشتند که لابد بود تری سالانه فکر نمی کنم زن باشه دیگه کوپزیش کیشتی دویست پنج میلیون. باشه که وکو باشه تو بنجازه. نه به منت یک وصلانه بود. وکو چیشم؟ اونایی که پارالیل نیا اواران زمان چیه صاره کرد بیته و باشه نام خیلی. باشه من قضاي شهر زور و راه تو میشه. بله که محمد دیم ولاد تقدر فتح و سپاس تا که دیم ولاد که حسین سبارت بوی که
اوی تاکوی سبلاین خوب شندن کنه انجامیان نبو یا خود یوینه گرتنه او کارکه چیه سه مو تابیانش بلاین پیشوانی یکتر نیم تابیانی زنکو پیمان که کن لم سنورش نگو بلاین سنوری همهیش کنگری روشنامه نوسی بلاین تا سه نارزایتی بلاین خوب شندن نبو او کاری چیه که داوکارکان جیبه جنگ یا خود اوی که داوکارکان زور نیست بونمونه دستی وردانی حزب گورنی من هزوان زور نیم که حکیم سرتا عفوان سرتا داوکارکان ما سری چکن من أبي بحودانة يعني آنيك أو برنامج كان أردو معنا بوزارت حودانة سياسري شركة هي كم يعني دامزرندا دوم يعني درمالة بأسعار كلين درمالة سام يعني كم كرنوي باري بارالله باشا إنجا مظاهرة أم دقيقة خوبشان دان تأم دقيقة أنجامين أبوه أو خالاني كمان نسيم زيادة بانزا خالن براسي بلام خالة سري شركة كان يشغل هر سري شركة كان أوه كم عم صايز عن كل كمان نبوه اما نه حرمی است که تیش ایوج لگم ماموسانی زن خوب بودن اگر خوبشان اما بودن بله شکانش با مچ خوبشان دنیا او کاتی که با مچ خوبشان دنیا که تلویزی کی زور زولگ لیانه بون اما او کاتی که لنه حرمی زن کوی بون غازی فرمیس کرد جان هم لیانه زن کو ماموسا کن بسیار رای آن کرد لسر وی زن کو لسر و کاتی آد نخوارو بسیار عیه آد نخوارو نجاتی هم بید نیم روزانه ماموسا نیم روزانه بله ماموسا بله کالتانیه ماموسای سرک بشکته اترسینه ما مساکته اترسینه علی بی تو بودم ابی وابکی ابی وابکی ای با چی؟ ای خوشتان روز روزان تلبه بونه خوشتان روز روزان لحالی ایم بونه از آن تلبه داخلی چونه از آن تلبه نوشه چونه از آن حالی تلبه کم در آمد چونه با چی واکن؟ لپی نوشیه تو دای پشتوانی لهم ما مساین زن کده که؟ لهر همو یعنی بس که شکش اویش چیشی زور زور قرصه اول چکا براستی بتیو نتوید دستی حزب لنو زن کوی زور زور بالا یعنی بشیوی که اگر حزبی نبیت مستحيل بتواني بسرق بشي بسرق بشيك لأن أوزان قوية كا إن جا خالك يكش أوي كا هبوني تشد بس فاسة كم بلا جان أو كدوا أو تشد بيكات من ما بس أشوف يكي شيك أوي كا بوني هزي سركوت كاره بوني هزي سركوت كار من تلبيكم هيك من أنا كردويت قلم يكم بيه ما سر جادة دواء حقي خو مكم بوشي سركوت مكيت بوشي تسونا أمدي بلاو كيتو لگال آمشا، بوچی هیچ هزی اگنیه، بوچی هیچ دزگاه اگنیه، بولی پرسینوی یاسایی. برام رفیق کاری کن. رحمت لیبت. تلبه معقول نیه، اجیرت، سکایتی پیکریت، قصیناشینی پیوتریت، کز نیه لیم پرسیتو. سپاس میکنم. که سان سبب بچوری پیشل کاری کن بلین. دیگه لذت زیگ کردن. حالتی تو شبو لام روزانه بریندار کردن، سکایتی زنیو پیدان. هم حالتانه شبو؟ بله، بذار خواه که حکیم. امی خوند کار. اما چکید است مانا. بله. ما مدعی مافی خو مانا کن. بداخو آوان با گازی فربی سگرش، با لیدان، با گرتن، با سوکایتی بیهان. بداخو بریندار من هیا من ل روزی که می خوبشان دانه کن لیان دامن دستم برایک من سریش که یکتر من ل چای ویدرا زوری نیتر سوکایتی بیهان ام پیکر. بداخو ما بیار رزی کردنه با شکوی خوند کار و ما بیار رزی کردنه با شکوی زنکو با داخوا. این استار سکایتی به خون کار نکرده با زنکو با پروردش دکری به خون نیبالا. خون نیبالا او با شکندنی حرمی زنکوی او. او شکندنی نک خودی تلاب که خوی نک کسایتی. شکندنی زنکوی با عمو باگشتی با داخوا. باشه. برداوم دنبنیم. اما برداوم بین تاو کاتی در مالا کری به اسایی و میخسیگ لسر پارارل کم. با داخوا. اما منوی و کوداش کند نکن هیچ نیه یا داش کند نیکی باش کن بده خو منوی هر لایبرن سیستمی پرار بده خو خوند کار هبوا باوکی سرکی فروش تو بو اوی رولکی لطب عم بخویند بده خو اما دوای نهشتنی پرار را کن یا کوداش کن سپاس دارم که سخن سرکوت کاری اگر هر بردام دنبال بشه کش نمی بکردی سپاس دارم که حکیم اوی که بینیم برانبر خوند کار کشتانی که زوزوره خوی بینی تو لیدان و اشکنجدان حتی هر اشکنجدانی درونیه اوی که همون روش خوند کار گشت کسی که اخوانه دل نازن که پی اوتری تو آبی با فلانش تو تو آبی با او بسی آزادی و مافو یکسانی کاملش تی بکره لولاو بینی یعنی بریندار اکری و غازی پی اکری که خوند کار من هبوا به هفته یا خود به چند روز لجیر اکسیژن آب و لخستانه آب و برودوخی زوزو خراب بود. خوام لنا خوام شاندانه کانه که گازم برکوتوا یعنی زور ناراحت بوم بلام
لبر خاطري هاوري كان من متواني بشيان بردم وحسي شكم اماجه بو بمراسي تنهال سنوري سليمانين زيكي 25000 خوندكار هي بداخه وكان زيكي 2000 كي تسجاده يعني اوت ان هذا ما الله ياخذ بارال ما فكان تنهابو ايمانيه تنهابو كاكسهند وبوكا احسن يبو همو معنا بو يا جاوا كارم همو ما بشيدي تربي چونكو خوندكارانش كي جراون براسي سلامتي جاني لا استو هي زامني كانه وحسي شكم اوبلم براسي تنها خوندكار داوي ما في خو معنا كي نشغلوش جلوش تخاك حكيم عزتم بي براسي داوا كارم همو لعينك باش جري خوينت كارم چونكه تنها خوينت كار نيستمي ليكري همو چين تو جاكاني كوما غاستم يعني برامر سباستك كاج محمد نيو دقش بو بارز دغش تكت معبك حتما ما بو كورتي سباستك جناب يا موسى وكو وش براي عندي كاش ما نوت تشكي دسي يما تنام قلميه يما لخوب شاندانا مدنيه كي خومان برداوام بين تاو کنی ما فی خواند کاران با دستینیم و یه ما قرار وای وکوتم لسرطای برنامه که و که بیانی یز بنیرن با بردرگای زنگوی گرمیان در آیا و قصد تاچنی راسته انا نازنیم بلان یه ما وکوتمان چکی دست منم قلمه و خوشکان و برانیش موتی دواقین للانی پیوندی دار نایلین هیچ گرزی و آلان زیر دروز به للانی یه ما و تندرستی ولش تاجی خواند کاران که باش داری لخوب شاندان کانکن که دوای مافی رای خوی آنکن لاستوی لعنی پیوندی دار و دوا کارم لبرز دیشتن ول لعنی پیوندی دار بدم او کشور مشکل دانیه مو بینو چهار سری السلام علیکم الله یبارکم کاکسند کاتنو پاراستنی جانی او خواند کارانه که جیران سلامتیان سپاس لاستوی هزم نکنه دوا کاریم بزودین کات آزاد بشه سپاس به همولاتن سپاس تندکن سپاس به بینرانی برس سپاس به هاو کارانم تا برنامه شیدی که خواهتان لگل